بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وآله وصحبه ومن والاه. تفسير جزء عما قيشتنا سورة الضحى. سورة الضحى طبعا بمعنى سيشتنقاو دي كم وشا لسرتاي سورة كذا أخوي قورسوين دي في خواردو سورة كذبو ناو نراوة. سورة الضحاش لما كي هاتو تخواري ناوڕۆکی سوورەتەکە هەمووی باسیە لە گەورەی و تایبەتمەندی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و پاشان خوای گەورە باسی سێ چاکە دەکا کە لە منداڵیدا لەگەڵ پێغەمبەری کردووە و بیری دێنێتەوە و لە بەرامبەرشدا خوای گەورە سێ فەرمانی پێدەکا کە لە بەرامبەر هەر چاکەیەکدا فەرمانێک ئیشێک جێبەجێکە کە سەرەتای سوورەتەکەی بەو شێوەیە دەفەرمێ وەڵضوحا سوێن بە چێشتەنگاو. چێشتەنگاو ئەو کاتەی کە خۆر لە خۆر هەڵاتەوە دێتە دەرێ و تۆزێک بەرز دەبێتەوە تا نێوڕۆیە پێی دەوترێ ضوحا. بۆچی خوا سوێندی پێ خواردووە؟ لەبەر پیرۆزی وەختەکەی و کاتەکەی کە زۆرینەی موفەسسیرین دەفەرمون مەبەست لێی ئیشارەت و ئاماژەدانە هیچ بەلابردنی تاریکایی و پاشانیش نوێژێک سنەتێک کە لەو کاتەدا دەکرێت کە سەلاتی ضوحایە و پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ چاکترە لە دنیا و لەوەی کە تێیداتی. وەڵضوحا سوێن بە چێشتەنگاو. چێشتەنگاو ئەو کاتەیە کە عادەتەن خەڵک ئەوەی بە تەبیعی هەستێ ئیشێکی دەکا فترەیەک خۆماندوو دەکا ئەوجار لەو کاتەیدا ئیسراحەتێکی دەکا کە وەک دەڵێ کاتی نشاط و جوڵەی دنیاییە و ئەگەر لەو کاتەشدا ئینسان خوای لەبیر بێت و چەند ڕکعاتیش نوێژ بۆ خوای گەورە بکە یعنی دەکرێت دنیا و قیامەتی تێکەڵ کردبێ، هەم حەقی دنیای دابێ و هەمیش ئەرکی خۆی لە بەرامبەر خوادا جێبەجێ کردبێت و خوای لەبیر نەچوو بێتەوە. وەڵضوحا سوێن بە چێشتەنگاو. واللەیلی سوێن بە شەو کە معلومە شەو ئیدا سەجە ئەو کاتەی کە بەهۆی تاریکاییەوە دنیا ئارام دەبێت، ئەو کاتەی کە دنیا خامۆش دەبێت دنیا ئارام دەبێت بەهۆی ئەوەی کە تاریکە هەرچی گیاندار و ڕوح لەبەر هەیە زۆرینە ئەوەی لە حاڵەتی ئاساییدا بێت ئیسراحەت دەکات و پشوو دەدا بەهۆی ئەو تاریکی و لەناو تاریکیەکەشدا ئەو ئاسوودەیی و ئارامی کە دروست دەبێت کە ئەویش تەبەن هەم ئیشارەتە بۆ دەسەڵاتی خوا و هەمیش شەو هیچ نوێژی مەغریبی تێدایە هەر لە شەوێدایە، عیشای تێدایە هەر لە شەوێدایە، شەو نوێژی تێدایە هەر لە شەوێدایە، خوای گەورە دێتە ئاسمانی دنیای هەر لە شەوێدایە و هەروەها خەو و ئیسراحەت و پشووی ئینسانەکانیش هەر لە شەوێدایە. واللەیلی سوێن بە شەو ئیدا سەجە کاتێک کە بەهۆی تاریکیەوە دنیا ئارام و خامۆش دەبێت. بۆچی سوێندی خواردووە خوا؟ فەرمێ ما وەدەعەکە ڕەبوک ماڵ ئاوایی لێت نەکردووە پەروەردگارت، ئەتۆی بەجێ نەهێشتووە پەروەردگارت وەما قەلا لێشت تووڕە نییە. کەی ئەو سوورەتە هاتە خوارێ؟ موفەسسیرین دەفەرمون کاتێک کە پێغەمبەر صلی الله عليه وسلم نەخۆش دەکەوێت شەوێک یا دوو شەو ناتوانێت لەبەر نەخۆشی بچێتە ناو حرەمی مەککەی لە تاریکای شەودا عیبادەت کات و خواپەرستی کا و دەنگی قورئان و دەڵێ زیکر و وردەکەی نەدەبیسترا ئافرەتێک هەبووە خێزانی ئەبوو جەهلی کە ناوی ئوم جەمیلە بووە کە زۆر دژە پێغەمبەر بۆ صلی الله عليه وسلم دەچێتە لای دەڵێ ئومێد دەکەم یار پێم وایە شەیتانەکەت وازی لە هێناوی نەعوذ بالله تەوان ناتبینم چەند شەوێکە وەکو پێشوو لە تاریکای شەودا دەنگت بەرز ببێتەوە و گفتوگۆ بکەی لەگەڵ شتێک کە کەس نایبینێ. خوای گەورە ئەو سوورەتەی دەنێرێتە خوارێ دەفەرمێ سوێن بە چێشتەنگاو سوێن بە شەو کاتێک کە ئارام دەبێت و دروستکراوەکان تێیدا ئارامیان بۆ دێ. ما وەدەعەکە ماڵ ئاوایی نەکردووە لە تۆ پەروەردگارت. ویدا یعنی ماڵ ئاوایی بەجێهێشتن، بەجێی نەهێشتووی ماڵ ئاوایی لێ نەکردووی پەروەردگارت وەما قەلا لێشت تووڕە نییە. وەلەلئاخیرەتو دەفەرمێ بە دڵنیاییەوە دوا ڕۆژ خەیڕون لەکە زۆر چاکترە بۆ تۆ
من الأولى لو ژیانی دنیایە بۆ پێغەمبەر صلی الله عليه وسلم بۆ هەر کەسێکی دیکەش کە بەڕاستی شوێنکەوتەی پێغەمبەر بێت و ئیماندار بێت قیامەت هەزار ئەوەندەی دنیایە چاکترە چونکە قیامەت ژیانێکە سەرەتای هەیە کۆتایی نییە بەڵام دنیا طبعاً سەرەتای هەیە و کۆتاییشی هەیە و هەرچی دەستت دەکەوێت لەو دنیادا و پێی دەگەی یان بەجێ دێڵێ و لێت دەستێنرێتەوە یانە تۆ ئەوی بەجێ دێڵێ و لە دوای خۆت تەنها ئەگەر خەمەکەی و خەپەتەکەی و حاسەبەکەیت بۆ بمێنێتەوە بۆیە دەفەرمێ وەلە الآخرەت و بەدڵنیاییەوە دوا ڕۆژ ژیانی دوا ڕۆژ خەیڕ لەکە زۆر چاکترە بۆ تۆ من الأولى لە ژیانی دنیا بۆیە پێغەمبەر صلى الله عليه وسلم بەردەوام دەیفەرمێ اللهم لا عيش إلا عيش الآخرة ئەی خوا هیچ ژیانێک بە ژیان نازانم تەنها ژیانی قیامەت نەبێت ئەو جار خوا دەفەرمێ وەلەسەوفە يعطيکە لەمە و دووە پێت دەبەخشێ ڕەبوکە پەروەردیگارت فەتەڕضا هەتا ڕازیت دەکە چیت پێ دەبەخشێ وەلەسەوفە لەمە و دووە يعطيکە پێت دەبەخشێ دەگونجێ مەبەستی ماڵ بێ بەشی ڕازی بوون نیعمەتی دنیا بێ بەشی ڕازی بوون بڵاوبوونەوەی دین بێ بەشی ڕازی بوون فەتح و سەرکەوتنەکان بن زاڵبوونی بێ بەسەر بتپەرستەکانی مەککەدا خوای گەورە پێی ببەخشێ هەتا ڕازی دەکا و دەگونجێ مەبەست لێی پاداش بێ خوای گەورە لە قیامەتێ پێی بفەرمێ هێندە پاداشت دەدەمەوە هێندە شوێن و جێگای خۆشت پێ دەدەم هەتا ڕازی دەبی و هەروەها تەفسیرێکی دیکەشی ئەوەیە کە وەکو جیبریل کە دەفەرمون جارێکیان پێغەمبەر صلی الله عليه وسلم دەگریێ بەردەوام دەفەرمێ اللهم أمتي اللهم أمتي خوای گەورە جیبریل دەنێرێ پێی دەفەرمێ ئەی محەممەد چ شتێک وای کردووە بگریەی ئەوی دەفەرمێ ئومەتەکەم خوای گەورە دەفەرمێ بە جیبریل بڕۆ بە محەممەد بڵێ إنا سنرضيك في أمتك ولا نسوء ئێمە ڕازیت دەکەین سەبارەت بە ئومەتەکەت بۆیە دەکرێ بڵێن ئێمە ڕازیت دەکەین لە شەفاعەتکردنت بۆ ئومەتەکەت هەتا ڕازی دەبێت ڕێت پێ دەدەین شەفاعەت بۆ ئومەتەکەت بکەیت بۆ هێندە زۆر لە ئومەتەکەت شەفاعەتکەی و تکاکەی هەتا ڕازی دەبی لە ژمارەکەی بۆیە هەموو تەفسیرەکانی ڕاستن وەخوای گەورە ئەو شەیەی بەکاری هێناوە لە هەر سێ شتەکاندا خوای گەورە هەم لە شتی دنیاییدا خوای گەورە پێغەمبەری ڕازی کردووە و هەمیش پاداشتیشی دەداتێ پێغەمبەریش و هەموو موسڵمانێکیش بە پاداشتەکەی خۆی ڕازی دەبێت و هەمیش پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هێندە ڕێگای پێدەدرێ شەفاعەت کات و بۆ ئومەتەکەی بپارێتەوە و بە شەفاعەتی پێغەمبەر صلی الله عليه وسلم ئومەتەکەی لە ئاگر بێنە دەرێ تا ڕازی دەبێت وی هەموو وەلەسەوفە لەمە و دووە يعطيکە پێت دەبەخشێ خوا هەم شتی دنیایی و هەمیش دەکرێ بڵێن پاداشت و هەمیش ڕێگات پێدەدا شەفاعەتکەی پەروەردیگارت فەتەڕضا تا ڕازیت دەکە وازەحە ئەو جار دەفەرمێ ئەلەم یەجیدکە تۆمان نەدۆزیەوە یەتیمن بە بێباوکی فئاوە پەناگا و شوێنمان بۆ پەیدا کردی معلومە پێغەمبەر صلی الله عليه وسلم لەدایک نەبوو بووکە بابی مردووە وایە کە 6 ساڵی دایکی مردووە دواتر دایکی نەماخوای گەورە عەبدولموتەلیبی بۆ ڕێکخست لە تەمەنی 8 ساڵیدا ئەویش دەمرێ ئەبوو تاڵیبی مامی بە خێوی دەکا تا ئەو کاتشی دەبێتە پێغەمبەر ئەبوو تاڵیب هەر پشتیوانیەتی و هەر یارمەتی دەریەتی لەگەڵ ئەوەی کە ئیمانی بە دینەکەشی نێنا ئەلەم یەجیدکە ئایا تۆمان نەدۆزیەوە ئەتۆمان نەبینی یەتیمن بە بێباوکی فئاوە یعنی پەناگا و شوێنی حەوانەوەمان بۆ پەیدا کردی ئەوە یەک لە چاکەکان کە خوا لەگەڵی کردووی ووەجەدەک و تۆمان دۆزیەوە تۆمان بینی ضالەن ئەو ضالەنیش دەکرێ بڵێن ضال بۆ خۆی یعنی سەر لێ شێواو بەس دەکرێ بڵێن پێغەمبەر صلی الله عليه وسلم سەر لێ شێواو بووە بە معنای سەر لێ شێواوی گومڕاو بت و خراپەکاری کرد بێ نا بەس بە معنای ئەوەی کە سەر لێ شێواو بووە نەیزانیوە چۆن عیبادەتی خوا بکات لەو تەمەنی 40 ساڵیەی پێش پێغەمبەرایەتی بە معنای ئەوەی دینداریەکی کردووە مەرزنیە زۆر لێی زانی بێ و بە معنای ئەوەی کە تووشی هەڵە و کەم و کوڕی
بووە لە تەمەنی 40 ساڵیدا وەکو بەشەر و وەکو مرۆڤ بەڵێ ئاساییە و لە سەردەمی پێغەمبەرایەتیشدا پێغەمبەر صلی الله عليه وسلم لە هێندێک شتدانەی پێکاوە خەریک بە تووشی هەڵە ببێ بەڵام خوای پەروەردیگار ڕێگای لێگرتو وایە نەیهێشتوت لەسەر هەڵەی بەردەوام بێ تەنها لە چەند ئاەتمان هەنە لەسەر زەنشت و لۆمەی پێغەمبەردا هاتوونەتە خوارێ ئەوە تەفسیرێکیان بۆیە دەکرێت بڵێن ئاوا تەفسیریکەین وەوەجەدەکە تۆمان بینی ضالًا یعنی سەر لێ شێواو بووی ڕێگات پێ نەدەزانی ڕێنمونی کراو نەبووی بە تەواوی فهەدا ڕێنمونیمان کردی هەندێکیش لە مفەسرین دەفەرمون هەر بە فیعلی پێغەمبەر صلی الله عليه وسلم ڕێگای لێون بوو جارێکیان کاتێک کە لە مەککە ڕۆیشتوتە دەرێ لەو دۆڵ و شێوانە ڕێی لێ بزر بووە خی گەورە بەهۆی مەلایکەتێکەوە ڕێگای پیشان داوەتەوە هەندێک دەفەرمون کاتێک کە لەگەڵ مامی ها لە تەمەنی 25 ساڵیدا ڕۆیشتووە بەرەو شام بۆ کاروانکردن لە ڕێگادا لەگەڵ مامی داڕاون و زر بوون خی گەورە ڕێگای پیشان داون ئەوەشیان دیسان دەکرێ نەک دەکرێ هەردوو خی گەورە هەردوو شتەکەی بۆ پێغەمبەر کردون صلی الله عليه وسلم هەم لە ڕێی دنیایی ڕێگای پیشان داوە هەمیش ڕێی قیامەتی پیشان داوە ووجدك تومان بینی ئەی محەممەد صلی الله عليه وسلم ضالًا يعني سەر لێ شێواو بووی یان ڕێگار لێون بوو چاک نەدەزانی خواپەرستی و عیبادەت و بەندایەتی بکەی فهەدا ڕێنمونیمان کردی ئەوجار ووجدك تومان بینی تۆمان دۆزیەوە عائلًا بە هەژار پێغەمبەر صلی الله عليه وسلم بە ئەندازەیەک هەژار بووە بە پارەیەکی زۆر کەم کە تەمەنی گەنجێتیدا چووە بە پارە شوانەتی بۆ خەڵکی کردووە بەڵام هەر پێش پێغەمبەرایەتی خی گەورە ئەم وەکو سامان و ماڵ بەهۆی عایشەیەوە دەوڵەمەندی کرد کە پێغەمبەر صلی الله عليه وسلم قەت فەقیر نەبووە بە معنای فەقیری بەڵام فەقیری ژیاوە خۆی وەکو فەقیران حساب کردووە و ئەوەی دەستی کەوتووە بەخشیوێتی دەنا پێغەمبەر فەقیر نەبووە ووەجەدەکە تۆی دۆزیەوە خوا عائلًا بە فەقیری و بە هەژاری دەوڵەمەندی کردی بۆیە ئەو هەموو مەتحکردنی فەقیریە کارێکی باش نییە پێغەمبەر صلی الله عليه وسلم خۆی پاراستووە اللهم إني أعوذ بك من الفقر والكفر یا من الكفر والفقر خی گەورە فەقیری و کافریەتی خۆ پەناداوە چونکە فەقیری ئەگەر لە سنووری خۆی دەرچوو ئینسان بەرە گوناه دەبا بۆیە پێغا دەکرێت ئینسان هەی بێ بەڵام ببەخشێت و خۆی وەکو فەقیر پیشاندا بەڵام نەبوونی ناخۆشە بە دڵنیاییەوە ووەجەدەکە تۆمان دەستکەوت و خواوەکو نیعمەت باسی دەکات بە هەژار دەوڵەمەندمان کردی بۆیە دەوڵەمەندی بە تایبەتی دەوڵەمەندی دڵ ئینسان کە ڕازی بێ بە بەشی خۆی و قەناعەتی هەبێ نیعمەتە و دەوڵەمەندی ئەگەر سەرفکردنی تێدا بێت و ڕەزیلی تێدا نەبێ نیعمەتە ناکرێت زەمی دەوڵەمەندی بکرێت دەوڵەمەندیە کە قیامەت لەبیر باتەوە خراپە دەوڵەمەندیە کە ڕەزیلی لەگەڵدا بێ خراپە بۆیە وەکو نیعمەت خوا باسی دەکات ووەجەدەکە تۆمان دۆزیەوە عائل بە هەژار دەوڵەمەندمان کردی بۆیە دەبێت لە بەرامبەر ئەو چاکانەدا چی بکەیت فأما اليتيم لە بەرامبەر هەتیودا فلا تقهر فەرمێ بەد ڕەفتاری مەکە ڕەفتاری خراپ ڕەفتاری نابەجێ لە بەرامبەریدا مەکە بە سووکی بزانی دەرونی بشکێنی نەفسیەتی لەکەدارکەی یان بێبابی و بێکەسی بەدەرفەر بزانی بۆی بە چاوی سووک و بە بێڕێز تەماشایکی شتیوانەکەی چونکە بۆ خۆت هەتیو بووی هەتیوی دیوە و دەزانی دەردی هەتیوی چەند گرانە وێ دەفەرمێ فأما اليتيم ئەوەی هەتیوە و پەیوەندی بە پارە و سامان و شتیاوە نییە پەیوەندی بە لە ڕووی معنەویەوە ئەگەر لە هەتیوی بێ فأما اليتيم ئەو کەسەی هەتیوە و بێ باوکە فلا تقهر ڕەفتاری خراپ و بەدی لەگەڵ مەکە وأما السائل ئەو کەسەشی کەس هەژارە و داوات لێ دەکا سائل ئەو کەسەیە فەقیر بێ بە فیعلی داواشت لێ بکە نەک سوال کرد ئەوەی دەزانی دەوڵەمەندە بەڵام داوات لێ دەکاوە سائل ئەو بەرایەتەکەی ناکەوێت ئەوەی دەڵێ نەگەر کابرا داوای لێکردی نازام کۆڵەکەی ماڵیشی لە زێڕی بۆ هەر بیدێ یان کەنەدا وانیە تەوان سائل ئەو فەقیرێ سائل و مەحروممان هەن وایە سائل ئەوەیە فەقیرە و داوای دەکا مەحروم ئەوەیە لەو دوانەش تەوان مەحرومەکەی یارمەتی دەیساکترە خۆ لە سائیلەکەی بەڵام ئەوەی داوا نەکراوەکە چونکە داوا نەکراوەکە خەڵک نایناسێت کەمتر دەستی دەکەوێت سائل بەش خۆی هەر پەیدا دەکا بەڵام سائیلی ئێستا سوالکەری ئێستا میهنەیە پیشەیە بازرگانیە
و تەڵەکەبازی و درۆبازی و خەڵک ڕووتاندنەوەیە ئەوجار لە خەڵکی دیکە زۆر ساماندارتر و پارەداترن بڕۆ هەرچی ئەوانەی پارەی دەدەنە سوالکەرەکان ماڵەکەی بێنە لەگەڵ سوالکەرەکەی بەراوردی کە سوالکەرەکە ئەوەی مینەی بۆتە سوالکردن سوالکەرەکە زیاتری هەیە ئەوانە نا و ئەممە السائیلە ئەوەی فەقیرە و داوات لێ دەکە فەلا تەنهەر بەسەریدا هاوار مەکە و بەسەریدا هەڵمەشاخێ داتێ خێرت دەگاتێ گەر نەتدایە چاک وایە بە قسەیەکی نەرم و خۆش ها کەسێکی خزمت هەیە داوای قەرزت لێ دەکات جاری وایە نیتە بیدەیە نایدەیە سوکاتیشی پێ مەکە داوای یارمەتیت لێ دەکات دەزانی فەقیرە هەت بوو داتێ زۆر چاکە ئەگەر نەتدایە قسەی وای دەڵی چاکەی لەگەڵ ناکەی خراپەشی لەگەڵ مەکە ئەوەی داوات لێ دەکات بەسەریدا هاوار مەکە و هەڵمەشاخێ و ئەمما بنیعمەتی ڕەبیکە و لە بەرامبەر چاکە و نیعمەتەکانی پەروەردیگاریشت چی بکە فحەدیث باسییان چاکە و نیعمەتەکانی پەروەردیگارت مەشارەوە بەعکسی خەڵکی ئێمە فەقیریەکەی دەردەخا نگبەتی و نەهامەتیەکانی باز دەکا بۆ هەموو خەڵکی بەڵام ئەو نیعمەت و چاکانێک کە خوا لەگەڵی دەکا بە حسابی خۆی لە ترسی چاوی پیس و چاو زارێ دەیشارێتەوە کە لە حەقیقەتدا ئەوە خراپە ئەسڵ ئەوەیە ئینسان نەخۆشی ناخۆشی میحنە فەقیری هەژاری ناڕەحەتیەکانی خۆی لە خەڵکی بشارێتەوە بۆ چونکە کەس هیچی پێ ناکرێ بۆت لەکن خوای شک وای حاڵی خۆت بکەی شتە خراپەکان چاکە بەڵام ئەو نیعمەتانێک کە خوا لەگەڵی کردووی وەکو لە خۆبایبوون نا وەکو خۆ هەڵکێشان نا وەکو تەحەدوث باسکردنی نیعمەتی خوای وەکو خۆ بە قەرزدار زانینی خوای باسیکەی سنەتە و زۆری چاک هەتا باسیکەی و نەترسێت لە چاو لە حەسادەت توشتیش پارێزراوتر دەبێ ئەسڵ کە خۆت شاردەوە یعنی خۆت ضعیفی یعنی خۆت لاواز یعنی تەوەکولت بەخوای کەمە ئەو کاتە لە ضعف و لاوازیدا چاوی پیس و حەسادەت تەئسیرت تێدەکات و ئەمما بنیعمەتی لە بەرامبەر نیعمەتی پەروەردیگارتدا حەدیث قسە بکە باسکە بکەوە گفتوگۆ و دەری ببڕە جا خوای گەورە سێ چاکەی دیاری لەگەڵ پێغەمبەر کردبوو وایە لە بەرامبەریدا خوای گەورە سێ فەرمانی پێ دەکات ئەوە چیمان فێر دەکات ئەوەمان فێر دەکات کە هەر چاکەیەک کە خوا لەگەڵی کردوین لە بەرامبەریدا ئینسان سەدەقە و خێرێکی بکە وەکو حەدیثەکەی پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم هەموو جمگەیەکی ئینسانی هەموو ڕۆژێک لەسەرتە سەدەقەیەکی بۆ بکەیت کە دەفەرمێ هەموو الله ئەکبەرێک سەدەقەیەکە هەموو تەهلیلێک سەدەقەیەکە هەموو لا إله إلا اللهێک سبحان اللهێک الحەمد للهێک دواتر دەفەرمێ شتێکتان پێ بڵێم ئەگەر بیکەن جێگای هەمووان بگرێتەوە فەرمووی ئەنجامدانی 2 ڕکعات نوێژی ضوحا وەکو ئەوەی وایە ڕۆژانە 360 چاکەت کردبێت کە ئینسان 360 جمگەی هەیە ئەگەر سەلاتی ضوحات کرد وەکو ئەوەی وایە شوکرانە بژێری هەموو جمگەکانی جەستەت کردبێ لە هەموو ڕۆژێکیدا هەر چاکەیەکی دیکەش ئینسان وە بیری هاتەوە لای کەمی لە دڵەوە ئینسان خۆشحاڵ ببێت و ستایشی خوا بکە بە زمان الحەمدولله بکە و ئەوەی پێشی دەکرێت نیعمەتەکە لە ڕەزامەندی خوایدا بەکار بێنێت. صلی الله علی سیدنا محمد.